ئافرەتێکی ئیماندار لەگەڵ پیاوەکەیدا دەچن بۆ سەفەری عومرە. دایکی منداڵەکان لە ماڵەوە خواحافزی لە منداڵەکانی دەکا و ماچیان دەکات. دەکەونە ڕێ بەرەو سەفەری عومرە. عومرە تەواو دەکەن و دەیانەوێت بگەڕێنەوە. قەدەری خوا لە ڕێگا سەیارەکەیان لادەدا و وەردەگەڕێ و چەندەها تەقلە لێ ئەدات. پیاوەکە بە برینداری دەرئەچێ بەڵام برینێکی زۆر کەم لە سیارەکە دەرئەچێ جارێ سیارە چەندەها تەقلی لێداوە ئەو کەسانە ساغ بوون جارێ شێ دەمرن ئەوە ئەجەلەکە دەزانێت ویستی خوا دەزانێت کە نووسیوێتی کاتێک ئەم پیاوە دەرچووە دەرەوە بزانم خێزانم چۆنە بەڵام خێزانێکی ئیماندار تەماشای کرد سەری هەمووی تەقی و خوێنی لە دەرەچێ هەموو لاشەی بریندارە هاتە دیار سەری خێزانی پێ دەکەنی وتی خوای گەورە لێت خۆش بێ ئەی پیاوەکەم ئەی پیاوە بەڕێزەکەم خوای گەورە لێت خۆش بێ خوای گەورە لێت ڕازی بێ سەلامم بگەێنە بە منداڵەکانم سەلامم بگەێنە بە خزمە نزیکەکان و کەس و کارەکەم پێشیان بڵێ مەوعیدی ئێمە بەهشتە بە یەکگەیشتنی من لەگەڵ ئێوەدا بەهشتە لا إله إلا الله وەفاتی کرد ئەو ڕۆژە لەبیر بێ بەڵکو خوای گەورە ئاخرت بەخێر بگێڕ بە پێکەنین و لا إله إلا الله وەفاتەکات چونکە چاک بووە ئیماندار بووە بەڵکو تۆش بە پشتیوانی خوا بەو شێوەیە بمری بە ئاخر خێری لەم دنیا پڕ لە کێشە و مشکلە و ناخۆشە ڕزگارت بێ بیرێک لەو ڕۆژە بکەرەوە کە تێیدا کۆتایی بە ژیانت دێت.